لپارێزگای بینگۆلی باکووری کوردستان ئەو هەنگانەی پوورەکان جێدەهێڵن لە نێو قەدی درەخت و نێو تاشەبەردەکان لانی نوێ دروست دەکەن. هەنگوینەکەیان لەلایەن ئەو کەسانە بە ڕاوچیانی هەنگوین ناو دەبرێن دەردەهێنرێت. ئەمەش دوای ئەوەی لە قەراخ ئاوەکانەوە تا سەر پوورەکان شوێنیان دەکەون. ڕاوچیانی هەنگوین لە سنووری پارێزگای بینگۆڵ و ئاوایی گوزڵجا سەر بە گوندی کالەدیب لە قەزای خانی لە سنووری پارێزگای دیارربەکر لەگەڵ فێنکبوونی کەشوهەوادا دەست بە ڕاوی هەنگوین دەکەن. ڕاوچیانی هەنگ لە دەوروبەری چەمەکاندا خۆیان بۆ هەنگەکان دەنێنەوە و دەست بە چاودێریان دەکەن. سەرەتا ئەو درەخت و تاشەبەردانە دەستنیشان دەکەن کە هەنگەکان لانەیان تێدا کردووە. کاتێک وەرزی بڕینی هەنگوین دێت دەستنە ناوچەکە و ئەو هەنگوینی هەنگەکان بەرهەمیان هێناوە کۆ دەکەنەوە. کاتی کۆکردنەوەی هەنگوینەکە بۆ ئەوەی هەنگەکان پیانەوە نەدەن، ڕاوچەکان دەمی لانەی هەنگەکان بەگەڵا دەگرن و دواتر بە هەستیاری و بێ ئەوەی زیان بە شانە و هەنگەکان بگێنن دارەکە دەتاشن و هەنگوینەکە دەردەهێنن. هەنگەکانیش دەکەنە نێو پوورەکان و دەیان بن. مەحمەد یەلەچ یەکێک لە ڕاوچیانی هەنگوین باسی لەوە کرد لە ڕێگەی کارکردن لە پرۆژەکانی بیناسازیدا هەوڵ دەدات بژێوی خێزانەکەی دەستەبەر بکات. لەو کاتانشدا کە دەستی بەتاڵا هەوڵ دەدات لە ڕێگەی ڕاوکردنی هەنگوینەوە خولیاکانی بەدی بهێنێت. مەحمەد یەلەچ ئەوەشی ئاشکرا کرد لە مانگی ڕەمەزاندا کە بە ڕۆژوو دەبن و لە کاری سەرەکی خۆیان پشوو دەدەن لە دارستانەکاندا دەگەڕێن و بە دوای هەنگەکاندا دەچن بۆ ئەوی بگەنە لانەکانیان. هەندێک جار ئەم کارە چەندین هەفتە دەخایەنێت. وتیشی ئەم کارە قورسە، بەڵام پڕ چێژە و لەم وەرزەدا کە کەشوهەوا فێنکە بێ ئەوەی زیان بە هەنگ و دارستانەکان بگێنین، درەختەکان دەتاشین، هەنگوینەکەمان دەردەهێنین و هەنگەکان کۆ دەکەینەوە. بەو شێوەیەش دەیانبین و لە پوورەکانیان دەنین. بەر لەوەی دەست بە هەڵکۆڵینی دیارەکە بکەین، دەروازەی لانەکە دادەخەین. بۆ ئەوەش کە هەنگەکان هێرش نەهێن و هێمن بنەوە کەمێک دووکەڵ دەکەین بە نێو لانەکەدا. کە هەنگەکان ئارام بوونەوە هەنگوینەکە دەردەهێنین. ئەو هەنگەوانە باز دەوەش دەکات. ئەمساڵ تا ئێسا 20 کیلۆگرام هەنگوینی لەو درەختانە دەرهێناوە کە دەستنیشانی کردوون. بەڵام هەندێک جاریش درەختەکان هەنگوینیان تێدا نییە. تیشکی خسە سەر ئەوەش کە 1 کیلۆگرامی هەنگوینەکە کە دوایی هەوڵ و ماندووبوونێکی زۆر دەری دەهێنن بە نزیکەی 70 دۆلار دەیفرۆشن. Thank you.